بەهۆی ئەو شەپۆلە سەرمایەی لە هەفتەی ڕابردووەوە ڕووی لە هەرێمی کوردستان کردووە، لە سنووری ئیدارەی سۆران پلەکانی گەرما بۆ ژێر سفری سەدی دابەزین و لە زۆرێک لە ناوچەکانیش بەفر باری. بەو هۆیەشەوە زۆرێک لە کشتوکاڵ و درەختەکانیان زیانیان پێگەیشتووە و بەرهەمی ئەمساڵی بەشێک لە جووتیاران لەبەردەم مەترسی لەناوچووندایە. بە تایبەت مەسەلەن گوندەکانی بنمێرد، فەقیان، سەران، گەرەوێ سەری، مەسەلەن گەرەوێ خوارێ، ڕەزەکانی کوێستان ئەوانە زۆرن. وەکوو مەسەلەن باڵەکایەتی، باڵەکایەتی بە عام هەمووی کوێستانە. یانی هەر هەموو کوێستانە و هەمووش زەرەر و زیانی ئەبێ بای ئەوەی مەسەلەن کە فەلاح زەرەر بکا. مەنتیقەکانی سەرترێ بڵێین لای دۆڵی ڕوستە و سیدەکان و مەنتیقەی سەرێ فعلەن هەموویان زەرەرمەند دەبن. شارەزایانی کشتوکاڵ پێیان وایە دابەزینی پلەکانی گەرما بۆ ژێر سفری پلەی سەدی لە وەرزی بەهار و کاتی پشکووتنی چرۆی درەختەکان زیانی زۆر بەر بەروبوومی کشتوکاڵ دەکەوێت. سەرما و سۆڵە و شەختەی ئەم چەند ڕۆژەی ڕابردوو زیانی زیاتری بەو درەختانە گەیاندووە کە خونچەیان دەرکردبوو، وەکو هەریەکە لە هەرمێ و قەیسی و هەڵووجە و گێلاس و خۆخ، لە زۆرێک لە ناوچە کوێستانییەکانی ئیدارەی سۆران بۆتە هۆی لەناوچوونیان. جوتیارێکی نمونەیی دۆڵی ئاکۆیانیش دەڵێت، ئەرکی حکومەتی هەرێمە بەر لە هاتنی ئەم جۆرە سەرمایە لە وەرزی بەهار ڕێنمایی بداتە جوتیاران و دەرمانی کشتوکاڵیان بەسەردا دابەش بکات بۆ ئەوەی بە کەمترین زیان لێی دەربچن. و دەرمانی تایبەت هەیە لە وڵاتان دەرمانی تایبەت هەیە لە داران ئەدەی دارەکە زوو ناژێتەوە لە سەرما ئەیستێ دەرێ و حکوومەتی هەرێم حەقە ئەو دەرمانانە بۆ فەلاحەکان دابین بکات لەبەر ئەوەی فەلاحی کوردستان بەهام دەستی زۆر کورتە یعنی ئیمکانیاتی مادیان مەحدودە توانای بەرگریکردنیان نییە لە باغەکانیان دەرمان بکڕن و دەرمان لێ بدەن و ئێمە ئەو دیفاعی لە ئەوەمان کرد پارێزگاریی توانیمان لە باغەکانی خۆمان بکەین تەنها لە پاییزدا لە پاییزدا پینێکی زۆری حەیوانی چەند گەڵا بە پینێکمان خستنە بن و و لە کاتی سڕەکە هات ئاوی بیرەکانمان بەرداوە سەر باغەکەمان بۆ ئەوەی لە بنی گەرم بیت و دارەکە بەهێز بیت و لەسەرەوەش دووکەرمان کردەوە پەینی کۆن و کە لەگەڵ گازوایی لالێکمان دا و دووکەرێکی زۆرمان کرد و خۆشبەختانە زەرەر بە باغەکەی ئێمە نەگەیشت، بەڵام ئەو فەلاحانەی بابرێم وشیاریان نەبوو یان پارێزگاریان لە دارەکانیان نەکرد مخابن زەرەری زۆریان پێگەیشت. وەزارەتی کشتوکاڵی عێراق ڕایگەیاندووە، لێژنەی تایبەتمەند لە سەرتاسەری پارێزگاکان پێکدەهێنن بۆ ئەوەی قەرەبووی ئەو جوتیارانە بکەنەوە بەرهەمەکانیان لە بارانی ئەم دواییەدا زیانیان بەرکەوتووە، بەڵام تا ئێستا حکومەتی ماوە بەسەرچووی هەرێم لە بەرامبەر قەرەبووکردنەوەی زیانی جوتیاراندا بێدەنگە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دۆڵی ئاکۆیان لە قەزای ڕەواندوز.